پرسیارەکەی من لێرە دا ئەوەیە بەڕێزت پێشە موشتێ پەرلەمانتاری پەرلەمانتار کەسایەتیەکی گشتیە یعنی ئەتوانم بڵێم مولکی خۆت نی مولکی تەقریبان هەزاران کەسی دەنگی بۆ داوی و بەڕێزت مشەرعی یعنی تۆ یاسادەرەکەی بڕیارە دەی لە پەرلەمانە کە هەموو خەڵکی کوردستان 6 ملیۆن کەس دەبێ پابەند بن پێوەی بۆیە هەموو شتێکی تۆ هەموو شتێکی بەڕێزت جێ ئەوەیە خەڵک لێی بپرسێتەوە ئەمە مافی خەڵکە و خۆشت هەڵت بژاردووە بەربژێر بی کە خەڵت بژاردووە ببی بە پەرلەمانتار ئەم ئەرکەشی تێدایە پەرلەمانتاری پرسیارەکەم ئەوەیە تۆ لە چوارچێوەی شاندێکی کوردستانە بەناوی شاندی کوردستانەوە یعنی بەناوی پەرلەمانی کوردستانەوە لە بریتانیا بوویتە بۆ ئەوەی کەوە ئامانجی شاندەکە ئەوە بووە ئەزموونی بریتانیا ببینن تاوەکو لێرە لە کوردستان سوودی لێ ببینن بەڵام بەڕێزت ڤیدیۆیەکت بڵاوە بێتەوە کە یعنی لە جیاتی ئەزموونی بەریتانیا بێنی لەوێ گۆرانی دەڵێ گعدە ڕێک دەخەیت ئەمە دروستە؟ بەڵێ وەڵای پێم خۆشە کوردستانیانی بەڕێزیش و هاوڵاتیان بە گشتی ئەوە بزانن کە من ماوەی 4 ساڵە لە پەرلەمانم ڕاستە من نوێنەرم کۆمەڵی خەڵک متمانەی پێکردوم دەنگی پیاوم لەسەر سەر و لەسەر چاوم بڕوان پرسیار بکەن لە پەرلەمان پرسیار بکەن ماوەی 4 ساڵە من کە لە پەرلەمانی کوردستان دەوامەکەم نە ڕۆژی غیابم بووە و نە لە کاتی دەوامی ڕسمی ما من پەرلەمانم جێهێشت بێ و چوو بێتم بۆ شوێنێک بۆ سەفرە و سیاحەت نە غیابم بوو بێ لە جەلسەکانە تەنها و تەنها وازانم 4-5 ڕۆژە لەگەڵ کە عەلی حەمە ساڵح و ئەوانە ئێمە بایکۆتمان کردبوو کەوە هەڵوێستێکە لە پەیڕەوە لە پەیڕەوە تیایەتی و ئەتوانی بایکۆت کەی ئەوانە بە غیاب وازان 5 غیابە ئەوانەیە کە بایکۆتی پەرلەمانمان کردەوە بە غیابە ئینا من یەک ڕۆژ نە غیاب بوو و نە لە کار و چالاکیەکانی خۆمان بەڕێز گۆران با شایەت یەک بۆ تۆ بدەم راپۆرتی پەیما ئینستیتیوتی پەی بێگومان دەیان ناسی من خۆم تەماشای راپۆرتەکەم کردووە بەڕێزێت هیچ غیابێکت نییە لە پەرلەمان ئەوە پەیمانگایەک لە دەرەوەی پەرلەمان چاودێری دەکا ئەم شایەتیە بۆ بەڕێز سەدا و نشخوێندوومەتەوە قسەکەی من لەسەر ئەمە نییە قسەکەی من لەسەر خەڵک ئەڵێ باش فەرموو ئەکرێ لە لەندەن گعدە بکەی لە کاتێکا بۆ کاری پەرلەمان چوویتە بەڵێ من ئێستا لەم کاتەیە کە ئێمە سەردانی بەریتانیامان کردووە لە پشووی پەرلەمانا بووە خۆشتان ئەو ڕاستییە باشەزانن بەڵام سەردانەکەی من لەگەڵ سەردانی پەرلەمانتارێکی درا فەرق و جیاوازی هەبووە من کێشەیەکم هەبووە لە وەرگرتنی فیزەیە لەبەر ئەوەی کە من بە بۆنەی هەڵەپڕکردنەوەی فۆرمەوە بلۆک کرابووم لە بەریتانیا و من سەرۆکی پەرلەمانی بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان سەرۆکی دیوانی پەرلەمان هەوڵێکی باشیان بۆ من نامن سپاسیانەکەم کە ویستیان فیزەکەم بوەرگرن بەداخەوە هەوڵەکانیان بێسوود بوو ئاخری لە ڕێگەی مەحامیەوە بەڵام سەرۆکی دیوان من سپاسیەکەم کە ئەو پشتگیریەی بۆ کردم لەگەڵ لیژنە بەڕێزەکەی لیژنەی ناوخۆی پەرلەمانی کوردستاندا منی نووسی بۆ ئەوەی بەهێزتر بێ بۆ مەحامیەکە تا بتوانم فیزەکە وەربگرم من ئاوا لەگەڵ ئەم لیژنە بەڕێزەیە سەردانم کردووە و لەبری ئەوەیشی کە ئەوەی بۆ کردووم هەم خۆم بە بەرپرسیار زانیوە لەگەڵ شاندەکەی سەردانێکی پەرلەمانمان کردووە ئەو هەڵایی کە دروستیان کردبوویان و گۆرانی ئینزیباد باسی مادەی 140 کردووە لەگەڵ ئەو پەرلەمانتارە بەڕێزانەیە خۆ دەزانی کێشەکانی کورد زۆرە ئێمە وڵاتی بەریتانیا وڵاتێکی بەهێزە ئێمە داوامان لێ کردن کە پاڵپشت بن لەگەڵ حکومەتی عێراقی و لەگەڵ هەرێمی کوردستان کەواتە تۆ کارت لەو شاندەیان نەبووە پەرلەمان تۆی خسۆتە ناو شاندە بۆ ئەوەی ڤیزە وەربگری یعنی تەنیا بۆ چارەسەرکردنی کێشەی ڤیزاکەت و وەرگرتنی ڤیزاکە پەرلەمان تۆی خسۆتە ناو شاندەکەوە بەڵێ باشە بەس پەرلەمان ئەوە کەی کاری پەرلەمانە پەرلەمان خۆ ڕەنگە خەڵک بپرسێ بەڵێ پەرلەمان نووسینگەی وەرگرتنی ڤیزا نییە بەڵێ پەرلەمان نووسینگەی وەرگرتنی ڤیزە نیە بەڵام منیش مافێکی خۆم بووە کە ئەو کێشەیەم چارەسەر بێت و تاوەکو منیش بۆ داهاتوو یاخود لیژنەکەی من سەردانی گر بتوانم سەردان کەم منیش لە کاتی پشۆکە داوای ئەوەم کردبوو کە ڤیزەکە هەروەها مەحامیشم گرتبوو من لە ڕێگەی مەحامیەکەەوە خۆ پەرلەمان تاکو تەنها ئاواتی ئەوە بۆ کە مەسەن گەو کێشەیەمە بۆ منیش وەکو پەرلەمانتارەکانی تر مافم نەفەوتێ و بتوانم ڤیزەی وەرگرم منیش ئەزموونی وڵاتان ببینم منیش ڕەنگە بەیانی دووبەیانی لیژنەکەمان
لکل لجنه ناوس باش کوردستانه کانی درو اداری هریم اها یا لجنه روشن بیریم سردان کینو و من یجرو او اوان بتوانم بگومان